وەڵاهی تەبعەن ئەو زانیاریانە ڕاست نین و ئێمە لەوێ داکۆکیمان لەوە کردووە کە غەیری ئەو دوو وەزارەتەی کە باس کرا، وەزارەتی پەروەردە و وەزارەتی تەندروستی، هەمان وەزارەتەکانی تر حکومەتی عێراق پەلە بکا لە وردبینی لە لیستەکانیان و ناردنی مووچەکانیان، بەڵام حکومەتی عێراق مووچە وەکو جاران و بودجە وەکو جاران لە بەرنامەیان نییە، ئەوەنە ئێمە گوێمان لێ بووە تەسلیمی بەو شێوازە تەسلیم بکا، دەیەوێت تەدقیق بکا، وردبینی خۆی بکا. ئێمە داکۆکیمان کردووە و باسی معاناتی کۆمەڵێ چین و توێژی تر و سێکتەری تری وەزیفی کوردستانمان کردووە و داکۆکیمان لە هەموو فەرمانبەرانی کوردستان کردووە، چونکە ئێمە یەکێ لەو خاڵانەی کە لەسەری کۆک بووین وەفدەکە و لە لای هەموو بەرپرسان وتومانەتەوە ئەویش ئەوەیە پاراستنی قەوارەی هەرێمی کوردستان وەکو قەوارەیەکی دەستووری لە دەستووری عێراقدا. بۆی بیدەین بە گوێی ئەوانە کە ئێمە دژی دوو ئیدارەیین و دژی بە پارێزگاری کردنی هەرێمی کوردستانین و مامەڵە کردن بە پارێزگاوە و ئێمە باسمان لە فڕۆکەخانەکان کردووە، ئێمە باسمان لە مستحقاتی جوتیارەکان کردووە، ئێمە باسمان لە پێشمەرگە کردووە، ئێمە ڕەخنەمان لە عەبادی گرتووە کە بۆ ناوی پێشمەرگەت نەوتووە، ئێمە داکۆکیمان لە دووز خورماتوو کردووە و تا سەرەتا هێزێک چووە و بڕێ لە میلیشای حەشدی شەعبیشی یانی دەستگیر کردووە و ئەوەندەی بینیم لە تەلەڤزیۆن خەڵکی دووزخورماتوو وردە وردە وا ئەگەڕێنەوە. ئێمە داکۆکیمان لەوە کردووە کە تەعریب ڕابگیرێ لە ناوچەکانی کەرکووک و ئەو مەنتیقانە. یانی بۆیە و ئێمە و وەفدەین دوای بوونی ئەو بەستەڵەکەی لە نێوان هەرێم و بەغدا دروست بووبوو، هەوڵمان داوە بەستەڵەکە تا ڕادەیەک بتوێتەوە و چوونی ئێمە هەم لە ڕووی نێودەوڵەتیشەوە پێشوازی لێکرا وەکو زانرا و هەم جەماوەری کوردستان دڵی پێخۆش بووە و ئێمە هەموو لایەک دڵنیا دەکەینەوە کە داکۆکیمان لە ماف و خواستی خەڵکی کوردستان کردووە و هەموو لایەکیش دڵنیاکەینەوە ئێمەش هەرگیز لەمە دوا نابینەوە کارێک بۆ پاڵپشتیکردنی ئەوەی کەوا داهاتەکان بۆ هەرێمی کوردستان بچنە گیرفانی چەند کەسێکەوە، تەنها داکۆکی کەر دەبین لەوەی کەوا مافی خەڵک بۆ خەڵک بچێ و کەسانێک بە گەندەڵی و بۆ خۆیان و بۆ بەرژەوەندی خۆیان و تاقمەکانی خۆیان بەکاری نەهێنن.